اللهم صل وسلم وبارك على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. اللهم يا ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه، اللهم آمين. خوشکان برانی بەڕێز سڵاو و ڕەحمەتی خواتان لێبێت. بە پشتیوانی خوای گەورە لە ئەڵقەی ئەمڕۆدا باسێک لە دایکبوونی پێغەمبەری خوا عیسا سەلامی خوای لەسەر بێت دەکەین. هەوڵ دەدەین زانین ئاینی مەسیحی یاخود ئاینی دیانەکان نەسڕانیەکان ڕاو بۆ چوونیان سەبارەت لە دایکبوونی مەسیح لەکوێوە هێناوە و تا چەند ڕاستە و تا چەند پێکاویانە. سەبارەت بە پێغەمبەری خوا عیسا سەلامی خوای لەسەر بێت، ئێمەی موسڵمانان وەکو چۆن باوەڕبوون بە محەممەد پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێت شەرتە لە ئیمانەکەمانە، بە هەمان شێوەش باوەڕبوون بە هەموو پێغەمبەرەکانی تر سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ و بە بەرنامەی هەر هەمیان مەرجە بۆ ساغی و دروستی و دامەزرانی ئیمانی ئێمە. هەچ کەسێک بەدەستی ئەنقەز ناویەکی لەو پێغەمبەرانی کە لە قورئانە ناویان هاتووە و بۆمان یەکلابوتەوە کە پێغەمبەری خوان، باوەڕبوون بە یەکێ لەوانە ڕەت کاتەوە یاخود بۆ بەرنامەی کە لەلایەن خوا بۆی هاتووە خوا پەنامان بە ئیمانەکەی هەڵدەوەشێتەوە کە وایە چۆن ئیمانی بە محەممەد نەبێ سەڵات و سەلامی خوای لەسەر بێ. چونکە خۆیان پێغەمبەرانە هەموو یەکن، عەقیدە و بیر و باوەڕیان پێغەمبەرانە سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ هەموو یەکن، بەبێ ئەوەی یەک ئیختیلافیان تیا بێ لە عەقیدەیە، تاکە جیاوازی کە لە چەندین محاضەڕی کەشا باسمان کردووە بەس تەنها لە هەنگێ بواری شەریعەتایە کە ئەیش بەپێی زەمان و مەکان خوای گەورە یاساکانی گۆڕی و بۆی لەگەڵ خەڵکی ئەو سەردەمە و بارودۆخی ئەو سەردەمەیە بگونجێت. ئەگینا هەموو پێغەمبەرەکان لە قەزی عەقیدەیە، لە قەزی بیر و باوەڕە، باوەڕبوون بەخوا، باوەڕبوون بە قیامەت، باوەڕبوون بە باشت و جەهەنەم، بە حساب و بە کتاب، یەکێکیان فەرقێکیان لەگەڵ ئەویکیانە نەبووە. پێغەمبەرێک نەهاتووە نەعوذ بالله دیعایە و کاکە کوڕی خوایە، پێغەمبەرێک نەهاتووە دیعایە و کاکە بەشێ لە خوایەتی تایە، پێغەمبەرێک نەهاتووە دیعایە و کاکە شەریکی خوایە لە موڵکەکەیە کە خوای گەورە جاجا پرسێکی پێەکە نەعوذ بالله بۆی کاروباری ئەم کەونەی پێبەرێ بەڕێوە. حاشا وەلیلا پێغەمبەرەکان هەموو جوانترین صیفەتیان کە فەخریان پێوە کردو و شانازیان پێوە کردووە ئەوەیە کەوا عەبدی خوا بوون. خوای گەورە لە قورئانە فەرمێ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. جوانترین صیفەتێکە بۆ پێغەمبەرەکەی هەڵی بژاردەوە وەصفی پێ بکە ئەوەیە کەوا عەبدی خوایە. تەسەوڕکەن پێغەمبەری خۆمان سەڵات و سەلامی خوای لەسەر بێت یەک مناسبەی لە دوای خۆی بەجێ نێشتووە، یەک عیبادەتی فێر نەکردوین عیلاقەی بە شەخسی پێغەمبەرەوە هەبێت صلی الله عليه وسلم. شتێکی فێر نەکردوین، ئەمە عیلاقەی بە لەدایکبوونی پێغەمبەرەوە بێت سەڵات و سەلامی خوای لەسەر بێت، ئەمە عیلاقەی بە وەفاتی و بێ نەیادی وەفاتیمان هەیە، نەیادی لەدایکبوونمان هەیە لە شەرعا، نەیادی ئیسرا و میعراجیمان هەیە. ئێمە تاریخەکانی خۆمان گەڕاین بۆی زانین لەکای پێغەمبەر صلی الله علیه و سلم لەدایک بووە، لەکای وەفاتی کردووە، لەکای ئیسرا و میعراجی کردووە، لەکای غەزای بەدری کردووە، بەڵام ئەمانەی هیچی نەکردووە بە مناسبەتێ بۆ عیبادەتکردن. بۆ لە ترسی ئەو هەڵەی کەوا ئومەتی مەسیحی یا ئومەتی جوولەکە تێکەوتون لە تەقدیسکردنی پێغەمبەرەکانیان، بۆ ئەوەی وەکو جوولەکە نەڵێن عوزێر کوڕی خوایە، بۆی نەڵێن وەکو جوولەکەکان یعقوب زۆر ئەمبازی لەگەڵ خوا گرتو و ویسێتی خوا بکتێ بە عەرزە، بۆ وەکو مەسیحیەکان نەڵێن عیسا کوڕی خوایە. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نابینین عیبادەتێکی بۆ ئێمە بەجێهێشت بێت تایبەت بێ بە شەخسی خۆیەوە، تاکە عیبادەتێک کە تایبەتە بە شەخسی پێغەمبەرەوە سەڵات و سەلامی خوای لەسەر بێت سەلەواتدانە لەسەر دیداری پێغەمبەر صلی الله عليه وسلم، کە ئەم سەلەواتدانەش بەڵگەی ئەوەیە محەممەد عەبدی خوایە، لەخوا بۆی ئەپاڕینەوە کە خوای گەورە سەلەوات و ڕەحمەتی خۆی بڕژێ بەسەریە. ئەمەیە ئەدەبی محەممەد المصطفى سەڵات و سەلامی خوای لەسەر بێت. ئومەتەکەی فێری چی کردووە؟ فێری کردووە کە سەلەواتی لەسەر بن، داوای ڕەحمەتی لەخوا بۆ بکەن. گەورەترین و سەرداری هەموو مرۆڤایەتیە. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ئەنا سەید ولدی ئادەم یوم القیامەة ولا فەخر. گەورە و سەیدی هەموو ئەولایی ئادەمم لە قیامەتەوە و بە فەخریش نایڵێم. کەچی لەگەڵ ئەوەیە ئەدەبی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێ بەو شێوەیە بووە فێرمانەکان لە موسڵمانینە جێگەیەکەیە لە باشتا پێوتێ وەسیلە. خوای تەبارەک وتەعالا وەسیلەی بۆ یەک کەس داناوە، ئەیدا بە یەک کەس کە بەرزترین پلەی بەهەشتا. لە دوای بانگەوە دوعا قبوڵە، داوامان لێکە کە ئەڵێ بەشکم دوعام بۆ بکەن لە دوای بانگەکانەوە، بەڵکو خوای گەورە ئەو وەسیلەیە با بە من. داوا لە ئومەتەکەی کات دوعای بۆ بکەن، دوعا بۆ پێغەمبەر کەن سەڵات و سەلامی خوای لەسەر بێ. خۆ پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر پێویستی بە دوعای ئێمە نییە. ئێمە هەموو محتاجی دوعای پێغەمبەری سەڵات و سەلامی خوای لەسەر بێ. بەس ئەمە ئەدەبی ئەوە.
ئەمە ئەدەبە جوانەکەیەتی تا پێمان بڵێ من عەبدی خوام، من چاوەڕێی ڕەحمەتی خوام، چاوەڕێم ئێوەش دوعام بۆ بکەن و سەلەواتم لەسەر بن، بەڵکو خوای گەورە پلەم بەرز کاتەوە بمگێنێتە مەقام المەحمود. بۆیە ئەڵێن اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. ئێمە داوای بۆکەین کە خوای گەورە وەسیلەی باتێ، فەضیلەی باتێ، داوای بۆکەین کە خوا مەقام المەحمودی باتێ. پێغەمبەران سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ زۆر لەمە ترساون کەوا قەومەکانیان کە بەسەریان هێناون و تویان ئامانە چین خوان و کوڕی خوان نەعوذ بالله. ئێمە باوەڕمان بەچی هەیە؟ بەوە هەیە کەوا ئیسا عەبدی خوایە، ئیسا پێغەمبەرێکی بەڕێزە لە ئولول عەزمە، لە پێنج پێغەمبەرە هەڵبژاردەکەی ناو هەموو پێغەمبەرەکانە سەڵات و سەلامی خۆیان لەسەر بێت. ئیسا تاریخی ئیسا تقریبا 500 بۆ 600 ساڵ پێش پێغەمبەری خۆمان بۆ صلی الله عليه وسلم. هەرچەنە لە دایکبوونی ئیسا وەکو چۆن هەموو مەسەلەکانی کەیان سەقەت کردو و خواریان کردو، ئەخبار و ڕیوایەتەکانیان هەموو گۆڕیوە، چۆن لە ئەڵلقەکانی پێشەوە باسمان کرد ئینجیلیان وا لێ کردو کەس نازانێت کێ نووسیوێتی و لە کێوە هاتۆ کێ خاوەنێتی، نە ڕیوایەتێکمان لە بەردەمایە لە بینی ئیسا و لە بینی لۆقایە، نە ڕیوایەتێکمان لە بەردەمایە لە بینی ئیسا و لە بینی مەتیە، لە بینی ئەوانەی کە ئینجیلەکانیان گێڕاتەوە مەرقس و یۆحەنا و کەسیان نازانین ئەمانە چۆن لە ئیسایان وەرگرتووە، لە دەمی کێوە نەقڵیان کردووە. ئایام ئینجیلە خوایان وتوانە تەرجمەیەکمان لە بەردەسایە چەند سەد ساڵ دوای ئەوان، 300 ساڵ دوای ئیسا سەلامی خوای لەسەر بە ئینجیلەکان نووسراوەتەوە. لە هەر چوار ئینجیلەکەی حەزەکەم خوشکان برایان لە هەر شوێنی گوێتان لەدەنگمە لە هەر چوار ئینجیلەکەیە باسی لە دایکبوونی ئیسا تاریخەکەی دیاری نەکراوە. هیچ سەرچاوەیەکی مەسیحیمان لە بەردەسانیە بە اعترافی هەموو مثقفەکان و ڕۆشنبیران و مؤرخینی ئاینی مەسیحی، یەک سەرچاوەمان لە بەردەسانیە پێمان بڵێ ئیسا سەلامی خوای لەسەر بێ لە کایە لەدایک بووە. نە ڕۆژی لە دایکبوونەکەی، نە کاتی لە دایکبوونەکەی، نە ساڵی لە دایکبوونەکەی، نە فەسڵی لە دایکبوونەکەی. فەلەوانەیەم هەواڵەتان لە عەجیبێ، بەڵام ئەمە ڕاستیەکەیە. هەر چوار ئینجیلەکە، ئەعمالی ڕسوولەکان، تاریخی مەسیحیەت نە ڕۆژ و نە ساڵی لە دایکبوونی ئیسا سەلامی خوای لەسەر بێ بۆیان دیاری نەکردوین. ئەم سەری ساڵی زاینێ چییە؟ ئەمە ئیمپراتۆر قوستەنتین، خۆی ئەمە یە ناو کویسەکانە دێم باسیەکەم بمی چۆن دانا و بۆچی داینا، بۆ ئەم ڕۆژەی هەڵبژارد و کردوێتی بەیادی لە دایکبوونی ئیسا و سەری ساڵی مەسیحی. جارێ بە هەنگی خاڵ هەیە لەسەر لە دایکبوونی ئیسا سەلامی خوای لەسەر بێت باسی کەین. یەکەم، طبعا مەسیحیەکان ئەڵێن لە 25 مانگی 12 ئیسا لەدایک بووە. ئیسا سەلامی خوای لەسەر بێ ئەڵێن لە ئەم کوڕی نەعوذ بالله ئەڵێن کوڕی خوایە و لە کایە لەدایک بووە؟ لە 25 12. باش. ئێمە چەند خاڵێک لەسەر ئەوە ئاماژە پێەکەین. یەکەم، لە ئینجیل طبعا ئەمە لە 25 12 کەی ساڵی بڵین یەکی زاینی، ئەوەی کە ئێمە پێڵین یەکی زاینی، سەرەتای ساڵی یەکەمی زاینی. لە ئینجیلی مەتیە لە ئیسحاحی 2 1 بۆ 20 ئایەتی 1 بۆ 20 لە ئیسحاحی 2 ئینجیلی مەتیە هاتووە ئەڵێ چی؟ ئەڵێ ئیسا سەلامی خوای لەسەر بێت ولد قبل موت هیرۆد الكبير، لە پێش مردنی هیرۆدی گەورە ئیسا لەدایک بووە، پێش مردنی پێشەوەی هیرۆدی گەورە بمرێ ئیسا لەدایک بووە. دە هەمومان نەزانین لە تاریخە هیرۆدی گەورە لە 4 ساڵی پێش ئەوەی تاریخی زاینی دابندێ هیرۆد مردووە. لە ناو ئینجیلی مەتی خۆیان تایەتی ئەڵێ لە پێش ئەوەی ئەو بمرێ ئیسا لەدایک بووە. یعنی لانی کەم 4 ساڵ 5 ساڵی نازانین چەند زیاتر، بەس مویمە لە 4 ساڵ کەمتر نییە کە ئیسا لە پێش ئەو تاریخی کە بۆی دانراوە لەدایک بووە. چونکە لە ئینجیلی مەتیا خۆی باسیەکات ئەڵێ پێشەوەی هیرۆدی گەورە بمرێت ئیسا لەدایک بووە. هیرۆد 4 ساڵ لە پێش تاریخی دانانی تاریخی مەسیحی، پێشەوەی کە پێڵێن یەکی 2001 یعنی لە تاریخی یەکی ساڵی مانگی یەکی ساڵی یەکدا دانرابێت. شتی وان نەبووە. 4 دانە ساڵ پێش ئەوە هیرۆد مردووە ئیسا سەلامی خوای لەسەر بێ لە پێش ئەوەیە لەدایک بووە. ئەمە لە ئینجیلی مەتی خۆیانە کە ئەمڕۆی خوێنەوە باوەڕیان پێیەتی تایەتی. دووهەم،
لە ئینجیلی لۆقایە هاتووە ئەڵێ کە سەییدی مەسیح ئیسا سەلامی خوای لەسەر بێت لە ساڵی 15 لە حکمی قەیسەری تەیبەریۆس کە عمری ببوو بە 30 ساڵ دەستی کرد بە بانگەوازی پێغەمبەرایەتی. لە ئینجیلی لۆقایە هاتووە ئەڵێ ئیسا سەلامی خوای لەسەر بێ قام بالدعوة في السنة الخامسة عشر من حكم القيصر طيبريوس. قەیسەرێک هەبووە ساڵی 15 حکمی ئەم قەیسەرەکە ناوی طەیبەریۆس بوو. ئەڵێ لە ساڵی 15 ئەوە کە ئیسا عمری بوو بە 30 ساڵ ئیعلانی پێغەمبەرایەتی خۆی کرد و دەستی کرد بە بانگەوازکردن بۆ ڕێگەی خوا. وهو يومئذ يناهز 30 کاتە ئیسا تەمەنی ببوو بە 30 ساڵ. ئەمە لە ئینجیلی لۆقایە. زعيم طيبريوس كي وقد حكم طيبريوس الدولة الرومانية بالاشتراك مع القيصر أغسطس سنة 565 من تأسيس مدينة روما. ومعنى هذا أن السيد المسيح قد بلغ 30 حوالي 579 روماني وأنه ولد سنة 549 روماني ببي أو تاريخ بيت كعيسى لصالي 15 حكم طيبريوس قيصري رومايا عمري 30 سال بوبي أكاتا صالي 549 لدايق بوبي عيسى. يعني صالح حوصو حفتاونو دەستی کردو بەچی بە داواکردن بۆ بانگەوازی خۆی چونکە ساڵی 15 حکمی ئەو قەیسەرە ساڵی حوصو حفتاونوی تاریخی ڕۆمیەکە حوصو حفتاونوی تاریخی ڕۆمە پێش دانانی تاریخی مەسیحیەکان پێش دانانی سەری ساڵی مەسیحی لە ساڵی حوصو حفتاونوی تاریخی دەوڵەتی ڕۆمایە ئەو لە حکمی 15 ساڵەیە بوو. یعنی ئیسا ئەبێ سەلامی خوای لەسەر بێ لە حوصو چلونۆی دەوڵەتی ڕۆمیا لەدایک بوو کە ئەمە 4 دانە ساڵ پێش چیەکە پێش ئەو تاریخی مەسیحیەتەکە کە ئەمڕۆ دانراوە کە ئەوەش ئەکاتە 4 دانە ساڵی تر چونکە 549 تاریخی مەسیحیەت لە چەنە لە 553 چییە لە 553 دەوڵەت تاریخی دەوڵەتی ڕۆما دابەزراوە بەپێی ئەم تاریخە بێ کە لۆقا باسیەکە کەواتە ئیسا 4 ساڵ پێش و تاریخە لەدایک بووە کەواتە ئەمە خاڵی دوو. خاڵی یەکەم لەوە ئینجیلی مەتیە کە وتمان باس دەکات کەوا لە پێش هیرۆدتە مردنی هیرۆدی گەورەیە کە ئیسا لەدایک بووە هیرۆد 4 ساڵ پێش دانانی ئەم تاریخی مەسیحیە مردووە کەواتە ئیسا پێشەوە لەدایک بووە. بەمەی ئینجیلی لۆقاش بە هەمان شێوە ئەو ڕاستیمان بۆ دەرەکەوێت. خاڵی سێهەم لە ناو ئینجیلی لۆقایە تیاتی ئەڵێ قەیسەر ئۆغستس ئەو قەیسەری کە بە ناوی ئۆغستسۆڵێ فەرمانی کرد ناونووسی خەڵک بکرێت ناونووسی خەڵک بکرێت ئیحسای خەڵک بکرێت ئیحسای سوکانی بکرێت لە هەموو مەملەکەتەکەیە و ئەو ناونووسکردنەش لە سەردەمی کیا بۆ کاتێکەوە کیرنیۆس محافظی سووریا بووە یاخود والی بووە بەسەر سووریاوە. باش ئەمە لێیا بە تەفسیل باسێکە کە چۆن ئیحساکە کراوە بە پێی تاریخی هەموو مؤەڕیخە مەسیحیەکان. ئەو ناونووسکردنە ئەوەیە کە ترتیلیان مؤەڕیخی کۆنیان باسیەکات ئەڵێ ئەو لە سەردەمی ساتۆرنیسا ڕوویاوە لە سووریا کە ئەکاتە ئیلە سەنە السابعة قبل الميلاد 7 دانە ساڵ پێش کەی بووە پێش دانانی تاریخی ئیسا بووە پێش دانانی تاریخی مەسیحیەت. ئەڵێ ئیسا لەو کاتەیە بووە لەدایک لەو ساڵەیە لەدایک بووە چونکە ئەڵێ مەریەم کوڕەکەی خۆی هەڵگری یوسف و مەریەم هەفتان مناڵەکان هەڵگرت سکی هەبوو کاتێ هاتنەوە بۆ کوێ بۆ ناو شار بۆ ناونووسکردنی خۆیان. یعنی ئیسا لەو حاڵەتەیە سکی هەبوو ئیسا لە سکی دایکیا بووە لە سکی مەریەمەیە بۆ سەلامی خوای لەسەر بێ لەگەڵ یوسفا گەڕاونەتەوە بۆچی بۆی ئەو ناونووسی خۆیان کرد بەپێی تاریخی چی بەپێی تاریخی ئەو تاریخی کە لۆقا باسیەکات. ئەم ناونووسکردنە 7 دانە ساڵ پێش دانانی ئەم تاریخی مەسیحی ئەمڕۆ بووە. جا لەو کاتێ ئیسا لە سکی دایکیا بوو بێت کاتە ئیسا نزیکەی 7 دانە ساڵ پێشتی بووە 6 ساڵ بۆ 7 دانە ساڵ پێشتی بۆ پێش ئەم تاریخە بوو کە ئەمڕۆ پێوترێت. ئەمە هەر بەپێی ئەم ئینجیلانی کە لەبەر دەستان ئەمڕۆ ئەمەی کە خۆیان باوەڕیان پێیەتی. باش چوارەم لەم ماوەی پێشوە کۆمەڵێک زانای ئەستێرەناسی هەر مەسیحی و ئەوروپی و ئەمریکی ئێستا نووسیان ئەو تاریخە بدۆزنەوە بەپێی علمی فەلەک و تاریخە بدۆزنەوە کەوە ئیسا
سەلامی خوای لەسەر بێ لە چ تاریخێکا لەدایک بووە بە تایبەتی لە تەورا لە ئینجیلەکەی خۆیانە زۆر بە تەفسیل باسێکە کەوا دوو مەجووسی ئاگرپەرست هەستاون هاتوون بۆ مەملەکەتی شام بە دوای ئەستێرەیە کەوتون کە هەڵ دەرکەوتووە لە ئاسمانە ڕووناکیەک لە ئاسمانە دەرکەوتووە ئەستێرەیەکی زۆر گەشتی پڕشنگدار بووە وتیان ئەمە ئاماژەیە بە لەدایکبوونی ئەم پێغەمبەرە نازدارە هەتاکو هاتوون و هەتا گەیشتۆتە لای پاشا هیرۆد لەو کاتەیە کە ئەم خەواڵەی 22 ئاگرپەرست لەو مەجووسیەکان هاتوون بە دوای ئەوەیە ئەگەڕێن و هەتاکو ئیسایان دۆزیوەتە و سەلامی خوای لەسەر بێ کە لەکوێ تازەوا لەدایک بووە مناڵێکەوە تازە لەدایک بووە ئەمان هاتوون تاریخی ئەو ڕووناکیە دەرکەوتنە لە ئاسمانە دۆزیویانەتەوە ئەڵێ لەو کاتەیە بۆ کە مشتری و زوحەل کەوتونەتە سەر یەک ئازوەکو یەک ئەستێرە دەرکەوتون ئەمە کێواڵێ فەلەکیەکی گەورەی ناودەر بە ناوی کیلەرەوە هاتووە کاڵێ ئەو شتەش لە ساڵی 1940 ڕۆمانیا ڕوویداوە 1940 ڕۆمانیا ئەم شتە ڕوویداوە ئەو ئەستێرەی کە ئەمان باسیەکەن شوێنی کەوتون هاتووە دەرکەوتووە لە بریتە لە چوونە ئاستی ئەستێرەی زوحەل و مشتری وەکو یەک ئەستێرە دەرکەوتون بە گەشتی لە ئاسمانە شەویان ڕووناکردێتەوە ئەمیش لە ساڵی 1940 ڕۆمانیا ڕوویداوە واتە ئەمیش 6 دانە ساڵ بۆ 7 دانە ساڵ پێشەوە تاریخی کە ئەمڕۆ بەدارداوە بۆی کارێ ڕۆژی لەدایکبوونی ئیسا بێت یعنی کاتی تاریخی ئیسا لەدایکبوونی ئیسا بەپێی ئەوەش بێت کە ئەمڕۆ ئەو کۆمەڵە حتا لە ماوەی پێشوە صحیفەی تەلگرافی بەریتانی لە دەی 12 2008 ڕۆژنامەی تەلگرافی بەریتانی کە ڕۆژنامەیەکی بەربڵاوە دوور نییە تاریخەکە دەی 12 2008 لە ئینتەرنێت هاتوانن ئەو تاریخە دەربێنن ڕۆژنامەی تەلگرافی بەریتانی لە دەی 12 2008 میلادیە هاتووە على عكس الاعتقادات السائدة بأن تاريخ ميلادي هو 25 من كانون الأول علماء فلك يفجرون مفاجأة ويؤكدون أن المسيح ولد في حزيران في مفاجأة مثيرة للغاية عليه أو تاريخي كدان أبو كبسبنجي دوانزيك على أساس إيسايتي على دايب وخلق أهنجي تيا جيرت همو الدنيا لنا مروشي لدايبوني إيسا سري صالي تازيا ئەوان هاتون حساب فەلەکیەکان هاتون حساباتی خۆیان کردووە کە سەیرەکەن ئەڵێن ئیسا جارێ ئەسڵ لە مانگی 12 لەدایک نەبووە بەڵکو لە مانگی حوزەیرانە لەدایک بووە حوزەیران مانگی 6 ئەڵێن ئیسا لە مانگی 6 لەدایک بووە و تاریخەکەشی ئەگەڕێتەوە بۆ چەند بۆ 6 دانە ساڵ تا 7 دانە ساڵی پێش ئەو تاریخی کە ئەمڕۆ دانراوە بەپێی ئەو ئەستێرە و ڕێکبوونی ئەو ئەستێرانی کە لە ئاسمانە دەرکەوتون ئەویش ئەڵێ لە کێ وەرماگرتووە عالمێکی فەلەکی ئوسترالی بە ناوی دیڤڕینکیەوە دیڤڕینکی ئەم عالمێکی فەلەکی ئوسترالیا ئەڵێ ئێمە ئەمڕۆ ئەمەگە جیازی کۆمپیوتەری پێشکەوتومان لە پێشە ئەتوانی تاریخی ئاسمان بگێڕینەوە مەنزەرەی ئاسمان بگێڕینەوە بۆ ئەو تاریخە و بۆ ئەو شەوانی کە ئیسای تیا لەدایک بووە وەبزانین ئەو ئەستێرە ڕووناکی کە لەو کاتەیە دەرکەوتووە چی بووە و دوای بەحسەکانیان لە چەند لاوە دیڤڕینکی لە لایەکەوە ئەو زانایی تریش کە ئیسا وتم ناوی کیلەرە لە لایەکی ترەوە لە ئەمیان لە بەریتانیاوە ئەمیان لە ئوسترالیاوە گەیشتونەتە ئەو نەتیجەی کە ئیسا جارێ لە مانگی حوزەیرانە لەدایک بووە لە مانگی 12 لەدایک نەبووە لە مانگی 6 لەدایک بووە ئەمە یەک دووهەمینیشیان ئیسا 6 دانە ساڵ 7 دانە ساڵ ئەڵێن لە پێش ئەو تاریخی کە دانراوە لەدایک بۆ سەلامی خوای لەسەر بێت ئەمە هەر لە لای ئەوانەوە هاتووە خاڵێکی تر هەر لە ناو ئینجیلی لۆقایە بۆ ڕاستی ئەم تازە ئیکتیشافی کە خۆیان دۆزیویانەتەوە ئەمانە هیچ عیلاقی بە موسڵمانان تا ئێرە نەمانێتەوە موسڵمانی دیعایەکی لەو شتانی کردو ئەمە باسی خۆیان نەکەین بۆ چوونەکانیان ئەو حەقیقەتانی کە خۆیان باسییان کردووە هەر لە ناو ئینجیلی لۆقا لە ئیسحاحی 2 ئایەتی 8 باسیەکە لە ئینجیلی لۆقا ئیسحاحی 2 ئایەتی 8 باسیەکە ئەڵێ چی ئەڵێ وكان في تلك الكورة رعاة متبدين يحرسون حراسات الليل على رعيتهم ئەڵێ هەر لەو کاتەیە کە ئیسا لەدایک بوو شەوان شوانەکان طبعا ئیسا لە بەیت لەحم لەدایک بۆ سەلامی خوای لەسەر بێ لە فەلەستین ئەڵێ شەوانە شوانەکان لە دەشت و کێوەکان بە دوای مەڕووماڵاتەکانیان ئەخەوتن کە لە ئەیان بردن بۆ لە وەرگا مەڕووماڵات شەو لە شاخ و کێو لە دەشت و کێوەکان نابوون شوانەکان سەریانەگرنەوە بەیانەگر کە حراست بە دیاریانەوە ئەخەوتن لەو دەشتە هەرچ کەسێ خەڵکی مەنتیقەی فەلەستین ببێت و بزانێ فەلەستین لە زستانە چەند ساردا بە هیچ شێوەیە بە عەقڵی کەسان نایەت و تەسەوری ناکە و نەژبووە کە شوانەکان لە مانگی 12 لە یەکی یەکە لە 25 12 مەڕووماڵات بەرن لەو دەشتە بیلەوەڕێن چونکە یەکەم گیای لێ نییە
دووهەم سەرما و بەفرێکە کەس ناچێتە دەرەوە چ جایەوەی کە مەڕووماڵات بەریتە دەر و تۆ شەو بە دیاریانەوە شوانی بگریت کامە معنای ئەوەیە تەنها لە هاوینە ئەم حادیسێ ڕۆدا نەک لە بەهاریشە لە هاوینە کە دنیا گەرمە بێبن بۆ ئەو دەشت و دەرە شەویش بە دیار مەڕووماڵاتەکانیانەوە منەوە مژدە ئینجیلی لۆقایەتیایەتی ئەمە هەر نزیک ئەوەی کە خوای گەورە لە قورئانە ئاماژە بۆ ئێماکە کە باسی لەدایکبوونی عیسامان بۆکە خوای گەورە لە سوورەتی مەریەمە ئاەتی 23 تا 26 فەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم فأجاءها المخاض إلى جذع النخلة لەژێر بنە دارەکەیە کۆتەرە دارەکەیە بری قەدی دارێکە داری خورمایە ئەڵێ مەریەمە خاتون تووشی ژان بوو بە عیساوە وای لێ هات بەتاقی تەنیا بوو مەریەمە خاتون قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا وتی خۆزگە بمردمە پێش ئەم ڕۆژە و خەڵک منی هەر لە بیر نەبووە نەک تووشی ئەم بەڵای بووە بەتاقی تەنیا من لە بنی دارێکە مناڵم بێ لە ترسی خەڵک چووکە کچ بووە مێردی نییە فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا ئەیسای مەلۆتکەی تازە لە دایک بوو سەلامی خوای لەسەر بێ خوا بۆمانە گێڕێتەوە هاتە قسە قسەی لەگەڵ دایکیا کرد ئەو دەقەی کە لە دایک بوو دایکی ئەگری بەسەریەوە کە من مناڵێکم ئاواتۆتە باوەش و بەبێ باوک کە من لە عمرما داوێن پیسیم نەکردو هیچ پیاوێکم نەناسیوە فناداها ئەیسا بانگی دایکی خۆیەکە من تحتها لە ژێریەوە ألا تحزني دايجا خفد مخو قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا عيسى بدايك الله قدي داخل معك كقدي داخل ما بدا بيعيش ناجو الله آوا بيعك شبي لرنروا خرماي جيبي جوانك يتخوارو بسرتا لو بخو خرما همو ما نزانين لەگەرمای هاوینا پێگا لە مانگی شەشەوە دەزەکا بە پێگەین ئەگەر شوێنەکەین بێ لە مانگی 6 و 7 و 8 خورما بە پێی جۆرەکانی پێگات ئەیسای مەلۆتکە لەویا خوا بۆمانە گێڕێتەوە بە دایکیوت هوزی ئیلەیکی بجذع النخلة کێشە بە قەدی دا خورماکەیە خورمای گەیوی جوانەکەوێتە خوارەوە بەسەرتا ئەمە هەر ئەوەی کە خوایان ئیسا پێی گەیشتنەوەڵی لە مانگی حوزەیرانە لە دایک بووە لە مانگی 6 ئیسا سەلامی خوای لەسەر بێ لە دایک بووە کەواتە خوشکان برایان ئەمە هەموو بەڵگەن لەسەر ئەوەی کە ئیسا سەلامی خوای لەسەر بێ لە کتێبەکانی خۆیانەوە لە ئینجیلی لۆقا لە ئینجیلی مەتی لەوەی کە عولەماکان ئەمڕۆ هاتون عولەمای فەلەکی مەسیحەکانی خۆیان هاتون تاریخی ئیسا یەکلا بکەن و زانن لە کایە لە دایک بوو بۆیان دەگوتووە ئیسا سەلامی خوای لەسەر بێ بە هیچ شێوەیەک لە مانگی 12 و نزیکی مانگی 12 لە دایک نەبووە لە مانگی یەکا لە دایک نەبوو لە 12 لە دایک نەبوو بەڵکو لە هاوینا لە دایک بوو لە مانگی 6 تەنانەت تاریخەکەشی ئەوەی کە مەسیحەکان عولەمای مەسیحەکان خۆیان ئەڵێ في يوم السابع عشر من شهر حزەیران لە ڕۆژی 17 حزەیران بووە کە ئیسا سەلامی خوای لەسەر بێت لەدایک بووە ئەمە کێوە ئەڵێت ئەمە مجلەی تەلگرافی بەریتانی لە دەی 12 2008 نەقلێکا لە عالەمی زانایەکی فەلەکی ئوسترالیەوە ئەستێرەناسی ئوسترالیەوە بە ناوی دیفی ڕنکیەوە کە کابرایەکی مەسیحیە دوای ئەوەی کە ئەڵێت چەندین ئامێری حاسوبی ئەلەکترۆنیمان بەکارهێناوە بۆ ئەو شکڵی ئاسمان لەو شەوەشا بگێڕینەوە بزانین چۆن بۆ ئەو ئەستێرە ڕووناکەش بدۆزینەوە لە ئاسمانە کە لەکەیە بۆ پیا بۆ هۆکارەکەشی چی بووە کە بۆیان دەرکەوتووە ڕیزبوونی مشتری و زوحەل و دواتریش هاتنە ناوی مەریخ بۆ ئەو ڕیزە ئەمەی کە شەوقەکەی ڕووناک کردوێتەوە لەو تاریخیان لە حوزەیرانی چەندە ڕوویداوە 7 ساڵ یا 6 ساڵ لە پێشکەیە لە پێش ئەوی تاریخی کە ئەمڕۆ داناوە بۆ لە دایک بوونی ئیسا وەلەو شەوەشا ئیسا لە دایک بووە سەلامی خوای لەسەر بێت کەواتە ئەوەی ئەمڕۆ جەژنی بۆ ئەکرێ و ئاهەنگی بۆ ئەگێڕدرێ و گۆ کۆمەڵێکی ئەجگار زۆر لە موسڵمانانیش لە ئەولادی موسڵمانانیشی پێوە فریوی خواردووە چێتە ڕیزی مەسیحیەکانەوە دەستەکا بە ئاهەنگگێڕان بە لەدایک بوونی کێ ئیسا سەلامی خوای لەسەر بێت مەسیحیەکانی ئەم سەری دنیا و سەری دنیا کۆبنەوە یادی ئیسا ئەکەن یەکەم عەرزم کردن لە هیچ کتێبێکی مەسیحیا خۆیان باسییان نەکردو تاریخی لەدایک بوونەکەی کەیە نە ساڵی نە ڕۆژی لەو 4 ئینجیلی لە بەردەستیانەیە باز نەکراوە هیچ حەقیقەتێکیان لە بەردەستانیە ئەم ئاهەنگا گێڕێ ئەو لای موسڵمانانی ئێمەژە چێت لەگەڵ ئەوانە بەشداریەکە لەو ئاهەنگگێڕانەیە لەمەش نەکبەتی تر توخوا معقولە یادی لەدایک بوونی پێغەمبەرێک بە عەرەقخۆری و بە شەڕواڵ پیسی و بە فەساد و بە ڕەقس و بە گۆرانی بکرێتەوە پاشەوە گریمانە و تاریخە یادی لەدایک بوونی ئیسا بوو سەلامی خوای لەبێ کەس دیوێتی ئیسا سەلامی خوای لەبێ خۆی عەرەقخۆر بووە
ئەیسا خۆی ئاوا نەعوذ بالله ئەهلی هەڵپەرکی و حەفلە و گۆرانی بووە یادی پێغەمبەرێک ئابەوە ئەکرێتەوە ئەمە بە چ شەرعێک بە چ دینێک ئەمە ڕاستە دوای کەسانێک ئەم ئاهەنگاناگەن ئەسڵ باوەڕیان بەخوا بە دین نییە گاڵتەیان بە دینەکان دێت بۆ تەنها مناسبەتێکە بۆ عەرە خواردنەوە بۆ فەساد دەبا بزانین ئەمە لەکوێوە هاتووە تاریخان 25 12 چۆن هەڵبژێرا و کی هەڵیبژارد دوای کە زانیمان بەی شوێ عیسا لەو کاتەیان لەدایک نەبووە لە مەوسوعەی عالەمی ویکیپیدیا هاتووە کە لە ئینتەرنێتە 8 دقەیە بکەیتەوە مەوسوعەیە لەبەردەسایە بۆ هەموو عنوانە گەورەکانی عالەم مەوسوعەیەکی عالەمیە ویکیپیدیای پێوترێ لەژێر عنوانی عید الميلاد عید میلادێکی بەرێ لە کەلیمەی لە مەوسوعەی ویکیپیدیایە عید میلاد وشێ عید میلاد بنووسە بزانە چی بۆ دێنێ بۆ بازەکە دەڵێ ڕاستی ئەم حەفلە و ئاهەنگگێڕانە لە 25 مانگی دوانزەیە لە زمانی حکمی ئیمپراتۆر قوستەنتینە ئەمە دامەزراوە لە زمانی حکمی ئیمپراتۆر قوستەنتینی ڕۆما ئەو ئیمپراتۆرەی کە بوو بە مەسیحی کە ئیتر وازی لە بتپەرستێتی ناو دەوڵەتی ڕۆمی کرد بە مەسیحی بەڵام لەسەر چوار مەسەبی ئینجیلی لۆقا و یوحەنا و مەتی و مەرقس کاڵێن عیسا خوا و کوڕی خوا و ڕوح القودس نەعوذ بالله فقد اختار قسطنطين هذا اليوم كميلاد ليسوع لأن الروم في ذلك الوقت كانوا يحتفلون بنفس اليوم كولادة لإله الشمس سول إنفكتوس ئەڵێ بۆیە ئەم ڕۆژەی کرد بە ڕۆژی لەدایک بوونی عیسا چونکە خۆیان ڕۆمیەکان پێش ئەوەی ببن بە مەسیحی لە سەردەمی بتپەرستێتیەکەیانە ئەو ڕۆژەی کە ئەم قوستەنتینەی تیابوو بە مەسیحی ڕۆژی 25 دوانزە جەژنی لەدایک بوونی نەعوذ بالله کوڕی خۆیان پێ و کوڕی خۆریان پێ و لە ئیلای شەمس یاخود خوای خۆر کوڕی بووە بە ناوی سۆل ئینڤیکتۆسەوە ڕۆژی لەدایک بوونی کوڕی خواکەیان بۆ نەعوذ بالله یەکێ لە خواکانیان یەکێ لە بتەکانێک کە خوای خۆریان پێوتووە ئەم ڕۆژە ڕۆژی لەدایک بوونی کوڕی ئەو خوا درۆیە بۆ نەعوذ بالله کە خۆی خۆریان پێوتووە بە ناوی سۆل ئینڤیکتۆسەوە و جەژنەکەش ناوی جەژنی ساتۆرنالیا بووە ناوی جەژنی ساتۆرنالیا بووە لە پێشەوەی مەسیحیەکان بیکەن بە جەژنی لەدایک بوونی عیسا ئەم جەژنە لە سەردەمی دەوڵەتی ڕۆمی بتپەرستێتیە پێشەوەی ببن بە مەسیحی کە 753 دانە ساڵ ئەم تاریخە هەبوو تاریخی دەوڵەتی ڕۆمی پێشەوەی تاریخی مەسیحیە دابمەزرێت 753 ساڵ بووە ساڵی 753 بووە کە ئەمان کردوانە تاریخی میلادیان لەم لاوە داناوە جەژنێکیان هەبوو بە ناوی جەژنی ساتۆرنالیا کە ئەم جەژنە یادیان گێڕاوە تایە بتپەرستە ڕۆمایەکان بۆچی وتویانە وەڵا ئەمە جەژنی خوای خۆرە نەعوذ بالله خوای خۆر کوڕی بۆ تایە کە ناوی سۆل ئینڤیکتۆسە خوای خۆرەکان نەعوذ بالله ناوی سۆل ئینڤیکتۆسە کابرای بتپەرست قوستەنتین کە بوو بە مەسیحی پیاوێکی سیاسەتمەدار بوو سیاسەت و سیاسەتیەکە هەر لەبەرەوەش بوو بە مەسیحی تر ئایا قەنەعەتی پێی بۆ قەنەعەتی بە مەسیحیە ناویان نەیەناوە لە ڕاستیە ئەمە خوا زانێ بەڵام کە سەیری کرد زۆربەی خەڵکی مەملەکەتەکەی بوون بە مەسیحی وازیان لە دینی بتپەرستێتێناوە زانی ئەگەر ئەمی ژوای لێنێ مەجبور لەگەڵ میلەتەکەی خۆیان بێ ڕوبەڕوو بێتەوە بۆیە ئیعلانی کرد هاتوۆتە سەر دینی زۆرینەی خەڵکی میلەتەکەی خۆی و بۆ بە مەسیحی بەڵام خەڵکێکی زۆری شەرماون بتپەرستن دەسەڵاتداری زۆر هەیە دەوڵەمەندی زۆر هەیە تاجیری زۆر هەیە ئەبێ ڕێزی ئەوانیش بگرێ بە حسابی خۆی هاتۆ بۆی دڵی هیچ لایەکیان نەشکێنێ جەژنەکەی پێشووتر کە بتپەرستەکانیان کرد هەمان جەژنێ ناوە لە هەمان کاتە مەدەم جارێک ناوەکەی گۆڕی کردوتی بە ناوی جەژنی لەدایکبوونی کوڕی خوا هەر ئەوانش کوڕی خوایان پێ و لەدایکبوونی کوڕی خوا بەس کوڕی خواکەی ئەوان نەعوذ بالله کوڕی خوا کێ بووە خوای خۆر بووە بتێ بۆ کە هەیان بووە لە هەنگێکەڵێ لە هەنگێ تاریخاڵێ کوڕی بەعلیان پێوتووە لەم هێناوێتی کردوێتی بەکێ بە ئیسای کوڕی خوا نەعوذ بالله جەژنی لەدایکبوونی ئیسای کوڕی خوا مادەمێ ژەڵێن نوتێتی ئیسا کوڕی خوایە دیارە ئەوانش نزیکن لە فکری بتپەرستێتەکەی پێشخوانەوە ئەوانش خواکانیان کوڕیان بۆ بڕیاردابوون ئیساش بە پێی چوار ئینجیلەکە بڵێن لۆقا و یوحەنا و مەتی و مەرقس و پۆڵس و جەماعەت بڵێن ئیساش کوڕی خوایە کەواتە ئەڵێ موشکیلەمانیە مادەمە خواکە ئێملا کوڕیە و خواکە ئێملاش کوڕیە هەردووکیانەکەین بە یەک جەژن و ئەوا دامانا ئیسا لە 25 مانگی دوانزەیە ئەم جەژنەمان بۆ ئەو دانا ئەمە لەکوێ لە مەوسوعە حوڕەی ویکیپیدیایە بڕۆن بیخوێنەوە لە ئینتەرنێتە لە مەکتەباتەکانە دەستانەکەوێت لە ژێر عنوانی عید میلادا لێی بدا ئەم هەواڵە بۆ دێنن
حەزەکەم بەڕێزیشان ئاگادارکەمەوە پێش مەسیحیەکانیش ئەم 25 دوانزەیە لەناو هەموو میلەتەکانە جەژنی لەدایکبوونی کوڕی خوا بووە ناوزبیلە. هەج میلەتێ بتێکی هەبوو بێ و توانە ئەم خوایی ئێمە ئەم بتەی ئێمە لە 25 دوانزەیە کوڕێکی بووە. بۆ نمونە لە سینە بتێکیان هەبوو بە ناوی جانگتیەوە، جانگتی جەژنێکیان هەبوو سینیەکان عینیشت لە 25 دوانزەیە عید میلادی ئەم خوایان بۆ ناوزبیلە. ئەمە سینیەکان پێش هاتنی مەسیحی خوایەکیان هەبوو بتێکیان هەبوو بە ناوی جانگتیەوە ئەوانش لە 25 دوانزەیە جەژنیان بۆ کردووە. باشە فارسەکان بە هەمان شێوە لە هەمان ڕۆژە جەژنێکیان هەبوو بە ناوی احتیفال میلاد الإله البەشەری مەیسەرا بتێکیان هەبوو خوای مرۆڤایەتیان پێوتووە مەیسەرایان پێوتووە. ئەمە فارسەکانی پێش ئاینی مەسیحی ئەوانیش خوایەکیان هەبوو بە ناوی مەیسەرای ڕێک لە 25 دوانزەیە وتوانە ئەم خوایە لەدایک بووە. هندەکان خوایەکیان هەیە نەعوذبیلا بتێکیان هەیە بە ناوی کرێشناوە کە ئەمە جەژنی لەدایک بوونی ئەم خوایان ئەم کرێشنایە لەناو هەموو بتەکانی کە لە هەمیان گەورەتر و دایم کردوانە بە ئاهەنگ کە ئەویش کاتی لەدایک بوونەکەی نیوەی شەوی یعنی سەعات 12 شەوی 25 مانگە لە مانگی سەرازانای موافقی 25 دێسەمبەر یعنی 25 مانگی 12 ئەڵێن لە سەعات 12 شەوە شەوی 12 25 دێسەمبەرە کرێشنای خوای ئێمە لەدایک بوو. یعنی بە هەمان شێوە هندۆسیەکان، فارسەکان، سینیەکان هەرە هەموو لەدایکبوونی خواکانیان بتەکانیان تاریخی کەیان بۆ داناوە 25 دوانزە. ئەمە لە پێش ئەوی مەسیحیەکان هەبێن. و بوزیەکانیش بە هەمان شێوە پیرۆزی ئەو ڕۆژیان لە کێ وەرگرتووە؟ هەر لە هندۆسەکان وەریان گرتووە. هەروەها کلدانیەکان کاتی خۆی کە حکمیان کردو لە منتیقەی عێراقە خوایەکیان هەبوو نەعوذبیلا بە ناوی کلیسەوە بە هەمان شێوە لە 25 دوانزە ئاهەنگی لەدایکبوونی ئەو خوایان کردو کلدانیەکان کە لە عێراقا ژیاون. لە تورکیای ئەمڕۆیە کە جاران پیانە و ئاسیای بچووک بە 5 قەڕن پێش ئەو تاریخی مەسیحیە بتێکیان هەبووە بە ناوی ئاتیسەوە کە ئەمە نەعوذبیلا وتوانە کوڕی خوایە کە بە ناوی ناناوە ئەویش لە 25 دوانزەیە لەدایک بووە. بتێکیان هەبووە ناوی ئاتیز بووە وتوانە ئەمە لە نانا لەدایک بووە بتێکی کەیە لەکەیە لە 25 دوانزەیە کەواتە لە تورکیاشا بتێک هەبووە بە ناوی ئەتیسەوە کە لە کێ کەوتوتەوە لە بتێکە بە ناوی ناناوە ئەمیش ڕۆژی لەدایکبوون و تاریخی حەفلە گێڕانەکەی لەکەیە بووە لە 25 دوانزەیە بووە. ئەوانەی کە ئەمڕۆ باوە گەورەی بەریتانیەکانی ئەمڕۆن لە بەریتانیا پیانوتی ئەنگلۆسەکسۆنیەکان کە باوە گەورەی یەکەم جار چوونەتە دوورگەی بەریتانیا و نیمچە دوورگەی بەریتانیەوە لە پێش هاتنی مەسیحیەتە ئەوانیش لە ڕۆژی 25 دوانزەیە ئاهەنگیانە گێڕایەوە بە یادی لەدایکبوونی خوایەکیانەوە بتێکیانەوە بە ناوی جاو وابۆل. ئەمە بتی کێ بۆ باپیرە گەورەی بەریتانیەکان بۆ کاتی خۆی کە پێش هاتنی ئیسا پەرستویانە ئەوانیش لە 25 دوانزەیە ڕۆژی لەدایکبوونی ئەم جاو وابۆلە بووە. هەروەها ئسکەندەناسیەکان ئەو 4 وڵاتەی نەرویج و دانیمارک و فنلەندا و ئەو دەوڵەتانە دەوڵەتە ئەسکەندەناسیەکانیان پێوترێت سوید و دانیمارک و نەرویج و فنلەندا دەوڵەتە ئەسکەندەناسیەکانیان پێوتێ ئەوانیش لە هەمان ڕۆژە خوایەکی نەعوذبیلاوانیش خوایەکی سیانەیان هەبوو پێش هاتنی ئیسا کە پێی وتراوە سەور یعنی گا بە خواکەیان واوتووە ئەیش لە هەمان شێوە جەژنەکەی لەکەیا بۆ لە 25 دوانزەیە بۆ لەو ڕۆژەیە ئاهەنگیان بۆ گێڕاوە. جەژنی سەری ساڵی تازەی لیتوانیەکان لە پێش هاتنی ئیسا سەلامی خوای لەسەر بێت لەکەیا بۆ لە 25 دوانزەیە بووە. جەژنێ بۆ بە ناوی کالیدۆسەوە لە لای لیتوانیەکان. لای ڕووسە کۆنەکان ئەم جەژنی 25 دوانزەیە پێی وتراوە کوالیدا یاخود کولیادا جەژنی ڕووسەکان بۆ لە 25 دوانزەیە پێشەوەی ئەم تاریخی مەسیحیەتە دابندێت. هەروەها لە سووریا و لە قودسیشا لە فەلەستینە
لە بەیت لەحمی شارەکەی عیسا سەلامی خوای لەسەر بێت پێشەوەی عیسا لەدایک بێت جەژنێک هەبووە بە ناوی جەژنی پاشا ئەتیس یاخود خواوەد ئەتیس کە ئەویش ڕێک لە 25 دوانزەیە ئەو ئاهەنگەی بۆ گێڕدراوە هەر لە ناو شارەکەی کە عیسای تیا لەدایک بوو 25 دوانزە تایە جەژنی خواوەندێکیان بۆ بە ناوی ئەتیسەوە و لە یۆنانە لە 25 مانگی دوازدای یۆنانیە کۆنەکانی پێش سەردەمی عیسا هەموو ئەیان کرد بە جەژن و بە ئەنگێران بە تایبەتی ژنە یۆنانیەکان ئاهەنگی ژنەکان بوو بەدەی بەرز گۆرانیەکیان تیا ئەوت کاڵە یولەد و لەنا ئیبن هازە اليوم لەم ڕۆژەیە ڕۆژە مبارەکە ڕۆژی لەدایکبوونی کوڕە بۆی کوڕێکمان ببێت چونکە خواوەندەکان لەم ڕۆژەیە کوڕیانە بێت کەواتە ئەمە معلوماتەی کە بە جەنابتان عەرزم کرد و لێرەکانە باسمان کرد طبعا ئەو یۆنانیەکان و ئافرەتانم بەسیان پێ بووە بتێکیان هەبوو بە ناوی دیۆنیسەوە کە ئەمە کوڕی خواوەندە گەورەکان بۆڵێن لە 25 دوانزە لەدایک بووە ژنەکانیش لەو ڕۆژەیە لە یۆنان هەڵەپەڕین لە پێش ئەمە لە هاتنی عیسایە داوایان کرد کە لەو ڕۆژەیە کوڕیان بێت چونکە ئەم ڕۆژە کوڕی خواوەندیان تیا لەدایک بووە ینی خواکەیان بتەکەیان بە ناوی دیۆنیسەوە لەم ڕۆژەیە کوڕی بووە کەواتە خوشکان برایان ئەم 25 دوانزەیە تاریخی لەدایکبوونی کوڕی خواکان بۆ نەعوذ بالله لەناو هەموو قەومەکانی پێشەوەی تاریخی مەسیحیەتدا بردێ کاتێک کە قوستەنتینی پاشای ڕۆم لە بتپەرستێتی و دینەکەی گواستەوە بۆ مەسیحیەت بەڵام چ مەسیحیەتێک ئەو مەسیحیەتەی جەماعەتی پۆڵسیەکان کاڵێن ئیسا خوا و کوڕی خوا ڕۆح القودسە تیمادەم ئیسا کوڕی خوایە دیار ئەیژۆک و کوڕی خواکانی تر لەم ڕۆژەیە لەدایک بوو ئەم ڕۆژەی کرد بە جەژن هەم دڵی بتپەرستەکانی خۆی ڕاگەت کە لەو ڕۆژەیە هەموو ساڵ ئاهەنگیانە گێڕا هەن یادێکیشی بۆ مەسیحیەکان دانا عالەمیان پێ گومڕا کردووە هەتا ئەمڕۆ لە 25 دوانزە عالەمە کۆ بێتەوە چییە کات وەڵامە عیسا لەدایک بووە تاریخەکانی ناوخۆشیان ئەگەر بێتی ئەوانەی کە بە ئەکادیمیانە دراسی شتەکەکەن ئەسڵەن عیسا هەر لە مانگی دوانزەیە لەدایک نەبوو چ جای لە 25 دوانزەیە بەڵکو لە مانگی حوزەیرانە لەدایک بۆ هەنگیشانەڵێن لە حەزەی حوزەیرانە و هەموو ئاماژەکان لە ئینجیلی لۆقا و مەتیەکەی کە لە بەردەستی خۆیانایە و ئەو تاریخی کە عولەمای فەلەکەکانی خۆشی حسابیان کردو هەموو یەگەڕێتەوە بۆ مانگی حوزەیرانی 4 ساڵ تا 7 ساڵ پێش زاین جای تر لەو تاریخەیە کامەیە بزەبت مەگەر خوا بزانێ مهمە عیسا بە چەند ساڵێک لە پێش دانانی ئەم تاریخەوە لەدایک بۆ سەلامی خۆی لەسەر بێت ئەمە ڕاستیەکە کە حەزەکەم هەموو مسلمانان بیزانن بە تایبەتی ئەوانەی کەوا ڕائەکەن هەڵەپەڕن لەو ڕۆژەیە ئەخۆنەوە سەماکەن ڕەقسەکەن گۆرانی هەرچی خواپی ناخۆشە فەساد دەکەن لەوەیە بە ناوی و پێغەمبەرێک لەدایک بۆ نەعوذ بالله تازاڵێن بۆ بە ڕەمزێکی عالەمی بالفعل ڕەمزی بتپەرستێتی عالەمی بۆ چاو لێ هەموو بۆ مێنای لە تاریخی هەموو میلەتەکانی پێشووانەی کە بتیان پەرستووە بەوانە نەڵێن ئەمە پێشکەوتنە ئەمە زۆر کۆنترە لە عیساش ئەمەنگە دواکەوتوێتی کۆنە پەرستێتیە هی ئەو قەومانە بۆ کە بتیان پەرستوە پیان وایە بۆ ئەم بتانە خوانەوە پیان وایە ئەم خوایانەشیان لە 25 دوانزەیە کوڕی بۆ نەعوذ بالله ئەمە سەقافەتی ئەو میلەتە بتپەرستە کۆنانەیە ئەوەی کە شوێن ئەمە ئەکەوێ شوێن ئەم فکرە ئەکەوێ ئەوانە کۆنە پەرستن نەگەوانی کە لەو شەوەیە هەڵ ناپەڕن و ڕەقز ناکەن و عەرق ناخۆن و سەما ناکەن چونکە ئازانەمە درۆیەکی شاخدارە و ئەسڵ ئەساسی نییە سبحان الله کەسانێک ینی میلەتی ئەم سەردەمە بە شێوەیەک وای لاتوە کۆمەڵێ بەس گاژ بپەرستن بەس ئاهەنگ و هەڵپەرکێ و چەپڵەی تیا بڵێ گا پەرستن خەڵک هەموو لە دەوری کۆ بێتە و ئەمیش چەپڵەی بۆ لیا و بەشداری خۆشیەکەیەک بڵێ مشکە پەرستم مەیمونە پەرستم سەیەکەی ئەوەڵاوە ژیادێکی خۆشەمانیژەسن بۆی بیکەن بە مناسبەتێ بۆ خواردنەوە بۆ فەساد و بۆ بەدڕەوشتی ئینا معقولە لە یادی لەدایکبوونی پێغەمبەرێکی نازداری و عیسا سەلامی خوای لەسەر بێت بێ ئەم سوکایەتیە بە دین و بە بەرنامەی خوا بکرێت کەواتە ئێمە ئەڵێن هەرەوەی کە قورئانە پیرۆزەکەی خۆمان پێشتر ئاگاداری کردێتەوە عیسا سەلامی خوای لەسەر بێ عەبدی خوایە کوڕی خوا نییە بەندەیەکی خوایە کە ئینشەڵڵا گەرمای و نەمردینە ئەڵقەی داهاتەوە بۆتان باز دەکەین عیسا لە چەند جێگای ئەم قسانەی کردو توێتی من عەبدی خوام و چۆن چۆ بەگشت ئەو کەسانی هەر لە ژیانی خۆیان کە ئەم فکریان بڵاو کردوێتەوە و بەریە لەو قسەیە دووەمینیشان عیسا سەلامی خوای لەسەر بێت لەو تاریخی کە ئەمڕۆ ئاهەنگی پێگەڕێ بۆ لەدایکبوونی نەبووە و ئەو سەری ساڵی مەسیحیەتەش بە هیچ شێوەیەک ڕاست نییە و عیسا چەند ساڵێک لە پێش ئەوەیە لەدایک بووە و لە هاوی نیشا لەدایک بووە نەک لە زستانە کە ئەمەش پێچەوانەی هەموو ئەوەیە کە ئەمڕۆ کراوە بە دین قەیناکەوکو تاریخی تا تاریخ ئەگەر ڕاست بیپێکیان نەیپێکیت گوناحبار نابی بەڵام تۆ بێیت بە ناوی دینەوە ئەمیشە بکەیت و تاریخە مقەدەس بکەیت و پیرۆزی بکەیت و
بە کاتێکی پیرۆزی تیادا بنیت خوا پەنامان بە ئەمە بوختانکردنە بە دەمدینی خواوە و هیچ ئەسڵ و ئەساسێکی نییە. خوای گەورە بێدارمانکاتەوە لە خەوی غەفڵەت و موسڵمانان بە چاوڕۆشنکە شوێن پێی کەسانێک هەڵنەگرن کە بەرەو جەهەنەمیان بەرن و گومڕایان کردن لە ڕاستیەکانە. قول قولي هذا واستغفر الله لي ولكم وصلى الله على محمد النبي الأمي وعلى آله وصحبه